باس لە کۆمەڵێ ئەزموون و کاری هونەرمەندێکی شێوەکاری سیرامیک ئەکەین و لە هەمان کاتیشا کۆمەڵێ بابەتی جیاوازتر باس ئەکەین لەوەی کە ڕەوشی هونەری شێوەکاری لە ئێستەیا لە شاری سلێمانی لە چ بارودۆخێکایە، هونەرمەندان ئایا بە شێوەیەکی گشتی دوای ئەم ڤایرۆسە کەوتوونەتەوە سەر کارەکانیان و بتوانن کۆمەڵێک پێشانگای تایبەت بە خۆیان بکەنەوە یاخۆ هەماهەنگیان هەبێ لەگەڵ یەکترا بۆیە ئەمڕۆ کۆمەڵێک گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز هونەرمەند ڕۆژگار کەمال وەکو سەرۆکی لقی هونەرمەندانی سلەیمانی و بەڕێزیشان شێوەکاری سیرامیکن کە ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک ڕۆژگار زۆر بەخێر بێی بەیانی باش. سڵاو لێ بێ و زۆر بەخێر بێی. بەیانی ئێوەی ئازیزیش باش بەخێر ئەتی سپاس. سەرچاوان. زۆر چەند جاری کەش چاوپێکەوتنمان کردووە و چەندین لە کارەکانی خۆتا ناوەتە ستۆدیۆ بەس ئەم جارە بەوەی گەورەی کارەکانەوە ڕاستە. وازم نەتوانی بیێنی. ڕاستە ڕاستە. لە ئێستەشا بەدەر لە وەکوو هونەرمەندێکی شێوەکار ئەرکێکی تر لەسەر شانتە وەکوو هونەرمەندان کە کار بکەی. ڕەوشی ئێستای هونەری شێوەکاری لە چ بارودۆخێکایە؟ بەڵێ تاوان سەرتا ببورم لە بەروی هەڵبەتە گواستنەوەی کاری هونەری بە تایبەت کاری سیرامیک تۆزە گواستنەوەی ڕەنگە تۆزە ئەوە بێ کارەکان گەورە بوو بۆیە لە ئێستا نەمتوانی کارەکان بێم تەنها وێنەکانم بۆ ناردن خۆزگە هەڵبەتە بویەنایە وەڵای هاوکارانم هەموویان ئەڵێن ئەبوایە کارەکانی بێنایە لێرە داماننایە. ڕاستە لە ڕاستیا بە هونەری شێوەکاری هەرچەند ئەگەر ئێمە بە گشتی باسی بکەین یانی بە تایبەت لە ناو پارێزگای سلێمانی هەمیشە ئەم شارە جموجۆڵ و حەیەتی خۆی بەردەوامی هەبووە من هەمیشە وتومە لە دوای با بڵێین شەڕی نەخوازراوی داعشەوانێ کە بەڕاستی خراپی باری ئابووری و ئەوانە توانم بڵێم توێژی هونەرمەندانیشی بێبەش نەکرد لەو لایەنە نەرێنیە بەڵام ئەگەر بەراوردی بکەین زۆرترین چالاکی لەو فەترانەیا دوورانی کرا لە ناو سلێمانیا تەنانەت هەتا توان بڵێم بە بە سەردەمی ڤایرۆس و نەخۆشی و کۆمەڵێ و بۆیە هەمیشە سلێمانی یانی وا هەڵکەوتووە کە هەرچەند تۆ لێی بگریتەوە ئەو ئیشی باشتریش ئەکات یانی هەمیشە داهێنان هەیە هەمیشە کار ئەکرێ هەمیشە جوڵەی تیا لە ناو ئەم شارەیا هەڵبەتە لە ناو سەرجەم هونەرەکانەوە هونەری شێوەکاری بە تایبەتی ئەتوانم بڵێم یەکێکە لەو هونەرانەی کە لە ئێستایا جوڵەیەکی باشی هەیە پێگەیەکی باشی هەیە بە تایبەتی لە ناو پارێزگای سلێمانیە دوور تا نزیک یاخو کەم تا زۆر بەڕێزتان ئاگادارن کە بەردەوام پڕۆژەکان هەیە و تایبەتر توان بڵێم لە ناو لقی سلێمانیە کە لەو لەو نێوەندەدا ئەمە کە ژمارەیە ناوەند لای ئێمە هەیە ناوەندی شێوەکاری و ناوەندی میوزیک و ناوەندی شانۆ و ناوەندی سینەما و لەو ناوەند لەو نێوەندەدا هەڵبەتە ناوەندی شێوەکاری یەکێکە لەو ناوەندانەی کە بەردەوام چالاکی و پرۆژەی باشی هەیە لە ناو سلێمانی و دەرەوەی سلێمانی و لە شارەکانی تریشدا و بە پێچەوانەشەوە. زۆر باشە بێگومان بەڕێزتان کاری زۆر تایبەتتان هەیە شتی زۆر جوانتان هەیە چەند جار لە پڕۆگرامەکانی تریشی کوردساتا ببینیومانە و لە ڕۆژێکی نوێشا بەڵام ئەمەوێت کەمێک قسە لەسەر سیرامیک بکەین بە تایبەت مامۆستا شێوەکاری سیرامیک بە تایبەت لە شاری سلێمانیا لە کوردستانە یاخود بە گشتی تا چەند هەنگاوی زیاتری ناوە بۆ بەرەو پێش چوون؟ هەڵبەت ئێمە هونەری شێوەکاری کە کاتێ هەموومان ئێمە شێوەکارین بڵێم لە ناو شێوەکاری خۆیا کۆمەڵێک لقی لێ بێتەوە وەکو هەر یەکێک لە هونەرەکانی دی یانی با بڵێین فەرعەکانی دی وەکو بە پەیکەری هەیە سیرامیکی هەیە نیگارکێشانی هەیە و گرافیکی هەیە بەڵام ئێمە هەموومان هەر شێوەکارین هونەری سیرامیک یەکێکە لە لەو لەو هونەرانی کە ئەتوانم بڵێم تایبەتمەندیی هەیە و ئەگەر زیاتر بڵێم یاخۆ ڕوونتر بڵێم بە بەراورد بە هونەرەکانی تر بە فەرعەکانی تر کە باسم کرد ختوڕی زیاترە ئەرکی زیاترە تێچووی زیاترە بۆیە هەمیشە ئەگەر تێبینی بکەی ڕەنگە تاوەکو پێشانگایەکی یاخود کارێکی هونەری سیرامیک ئەبینی تۆ ڕەنگە تا چوار تا پێنج کاری تی نیگارکێشان بۆچی ئەمە ببینی. پەیوەندی بە چیەوە هەیە؟ پەیوەندی بەوەوە هەیە کە بۆ نموونە دروستکردنی کارەکان لە سیرامیک قورسترە لە چاو بەشەکانی تر و لقەکانی تری شێوەکارییە یاخود پەیوەندی بە چی ترەوە هەیە؟ ئەمە یەکێکە لە هۆکارەکان، یەکێکە لە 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 کارەکان. بە نموونە کاری سیرامیک لە هەموو شوێنێکا تۆ ناتوانی بەڕاستی کارەکە بکەی، یانی ستۆدیۆ شوێنێکی تایبەت بە خۆی ئەوێ و زائیدەن ئەو پێکهاتە و ماتریاڵ و خامانەی کە تۆ بەکاری ئەهێنی بەڕاستی لە ئێستادا زۆر بە ئاسانی بەردەست نییە چونکە ئێمە بە نموونە ئێستا یەکێک لەو لەو شتانەی کە ئێمە زۆر ئەتوانم بڵێم سادەترین لە هەمان کاتا سەرەکیترین خامەیە بۆ ئێمە لە سیرامیکا کە ئێستا بەردەست نییە بە نموونە پێکهاتە کیمیاویەکان کە کە تەزجیجە کە شووشەیە کارێک ئێستا هەڵبەتە توان بڵێم سیرامی بە گشتی مڕۆ وای لێ هاتووە چۆتە ناو هەموو جومگەکانەوە یعنی هەموو مەجالەکانی گرتووەتەوە هات تۆ هەر لە ماڵەکەی خۆتەوە کات درگای حەوشە ئەکەیت و حەوشەکەو بە سیرامیک دەست پێ ئەکا ئەچیتە ناو مەدخەلەوە سیرا ئەچیتە مطبخ سیرامیکە ئەچیتە مشتەمەلات هەمووی هەر سیرامیک قاب و قاچاخ بووە بە سیرامیک یانی ڕاست. تەنانەت چۆتە مەجالی پیشەسازی مەجالی پزیشکی یانی لە هەموو بوارەکانا جی یانی زۆر بەربڵاو بووە ئێستا لە ئێستایا بەڵام بەڵام کاری ناوەزەش ببورە مامۆستا بەڵێ. زۆر جار زۆر دەوری سەرەکی ئەبینێ یانی ڕاستە. تۆ زۆر جار لە وڵاتە پێشکەوتووەکان. ئەڵێ پێشانگایەک ناکرێتەوە بۆ ڕۆژێک بۆ دوو ڕۆژ یانی پێشانگا هەیە بەردەوام وەکو مۆزەخانە کراوەتەوە کە چەندین کاری ناوازەی سیرامیکی تر بە قەبارە جیاوازەکانەوە دانراوە یانی هەر کەسێک وەکو گەشتیارێک وەکو ئەوەی کە سەردانیەکەن بەردەوام بوونی هەیە بەڵام لای خۆمان بۆ گرنگی بۆ نەدراوە یانی بەڕاستی ئەگەر پێشانگایەکی تابلۆی شێوەکاریش بکرێتەوە بەڵام بەردەمی با سیرامیک بێت با هەمیشە ئەو پرسیارە لای بینەر کە دروست دەبێ ئەڵێ ئێمە هونەرەکان یەک ڕۆژ دوو ڕۆژ ئەبینین بەڵام مانەوەی کەمە بۆچی؟ لە ڕاستیا ئەگەر ئێمە لەو ڕوانگەیەوە سەیری بکەین ئەگەر تۆ سەیری کەی لەناو سلێمانیا ئێمە ژمارەیەک گەلەری زۆرمان هەیە بەڵام هیچی گەلەریەک نییە کە لە ئاستی ستانداردا بێت شوێنی نمایشی باش بێت کاتێک ئێمە کە پێشانگایە کرێتەوە بەداخەوە زۆر جار ڕەنگە کە کارەکان نمایش دەکرێت کاری سیرامیگا پەیکەر وا دانرێ بۆشای پێ پڕەکرێتەوە لەویایە یانی حەقەکان نایرێ بە ئیشەکان ڕەنگە بەشێک لە هۆکارەکەی شوێنگەکەش بێ کە شوێنی نمایش و شوێنی گونجا ئەگەر نا خۆ ئێمە پێویستیمان بە شوێنێک هەیە کە بەردەوام پێشانگا هەمیشەییان تێدا بێ کە لەو نێوەندە سیرامیک یەکێکە لەو لەو تایبەتمەندیانە کە پێویستە تۆ بەرهەم و کارەکانی تیا نمایش کرێ چونکە ئێمە بەڕاستی لە ناو سلێمانییە ئەتوانم بڵێم ژمارەیەک هونەرمەند هەیە، ژمارەیەک هونەرمەندی ئەکادمیست هەیە، ژمارەیەک کەسانت هەیە کە کە خاوەنی بڕوانامەی بەرزن لە لەم مەجالەیە، ماستەر، دکتۆرا، پرۆفیسۆر یانی کە ئەتوانم بڵێم ئەمانە هەمووی لەسەر ئاستی هونەرمەندانی وڵاتانی در و ئاستی جیهانە بەرهەمەکانیان ئەبینرێت. بۆیە بەڵام ئەوەیە گرفتەکان کۆمەڵە گرفت هەیە ڕەنگە وەکو زۆر ئەوەی باش. بەڕێزتان باستان کرد یانی ئەمە یەکێ بێ لەوانە مەسەن هەتا ئێمە هەندێک جار کێشەی نەبوونی موادمان هەیە لە لەم لەم بوارە کە ڕەنگە زۆر جار وا کە کاری هونەری کەمتر ببینرێ یاخود سیرامی بە بوارەکانی تر من ڕەبتی ئەکەمەوە لەگەڵ ئەو پرسیارەیا چونکە بە نموونە باسی ئەوەم کرد کە پێکهاتە شووشەیەکانە مەسەلەن کە کە گرفتی بۆ من با بڵێین بۆ ئێمە دروست کە هونەرمەندانی ئەم بوارە خۆشبەختانە من لە ئێستایا خەریکی search م و با بڵێین باسی دکتۆراکەم من لە سەرویش ئەەکەم کە بزانین ئایا لە کوردستانە ئەم موادە کیمیاویانە هەیە یاخود نییە هەڵبەتە لە سیرامیچ کە من لە ماستەرە ماستەرەکەم لەسەر گڵ بوو لەبەرەوەی ئێمە لە سیرامیکا دوو کێشەی سەرەکیمان هەیە کە با بڵێین کۆڵەکەی سیرامیکە کە هیچیمان نەبووە لە ئێستاە یەکیان گڵە گڵەی کەم بەکارمانێنە هەڵبەتە لە پارێزگاکانی خواروو بۆ مانەها و بە کولفەیەکی زۆرە گەیشتە دەستی ئێمە. ئەوەی تریان شووشەیە. من ماستەرەکەم لەسەر گڵ بوو، خۆشبەختانە وا ئێستا دکتۆراکەم وا ئێستا ئیش لەسەر ئەوە ئەکەین تاوەکو بزانین ئەم مادە شووشەیە، ئەم پێکهاتە شووشەییانە ئایا لە کوردستانا هەیە؟ تاوان ئێمە تاوەکو ئێستا لە پارێزگاکانی خواروو کەوانیژی وڵاتانی ئەوروپایە بە کولفەیەکی زۆر ئەگاتە دەستی ئێمە کە لەسەر ئاستی شەخس بەڕاستی ناتوانی بیکڕی تەنها شوێنگە و فێرگە حکومیەکان ئەتوانێ بیکڕێ بەڵام ئەگەر ئێمە ئەمە کەشف بکەین لە کوردستانا ئەو کاتە هەم لە ڕووی ئابووری و لە ڕووی هونەری و لە ڕووی کولف و تێچوون و ئەرکیش ئەوانەیە کە ئەمە زۆر زۆر سوودمەندەیە بۆ هونەرمەندانی ئەم بێگومان بوارە. مامۆستا لەگەڵ قسەکانی بەڕێزتا ناوبەناویش ئەو کارە تایبەتانەی تۆ نیشانی بینەران ئەدرێ ئەمەوێت کەمە قسە لەسەر کارەکانی تۆش بکەین زۆرترین زۆری ئەو کارانەی کە تۆ تۆ لە ڕێگای سیرامیکەوە دروستیان بکەی گوزارشتن لە چیە تۆ چی زۆرتر بۆ نمونە دروست من بکەی؟ جار یەک سیفەتم هەیە لە ئیشکردنا هەڵبەتە هەموو ئازیزانەی بە تایبەت لە لە مەجالی ئەکادمیا و دراسە و مامۆستاکان و هاوڕێیانم ئاگادارن هەمیشە خۆم لەو شتانە ئەیەم کە زۆر قورس و نەکرابێت و خطوڕی زۆرە ئیتر نازانم تا چەند باش ئەکەم باش ئەکەم خراپ ئەکەم بۆچی لەوەیە ئەتەوێ بەو شێوازە بی؟ حەتا گەر تێبینیت کرد من لە نووسینیشا بەو شتانە ڕۆشتوم کە نییە و تۆ تێ بیدۆزیتەوانی و داهێنانی تیا بکەی لە کارکردنیشما وایە بە نموونە ئێستا یەکێک لەو وێنانەی کە ئێستا بینرێ لەسەر شاشەکەمە کاری سمۆکینە سیرامیکی سمۆکینە هەڵبەتە ئەم کارە هونەرمەندانی تریش هەیە مەسەن کاری لەسەر ئەکەن بەڵام کەمتر هونەرمەند لەم بوارە کارەکە یەکێکە لەو لەو تایبەتمەندیانی کە خطورەی زۆرە چکە تۆ ڕاستەخۆ تەعامول لەگەڵ ئاگرا ئەکەیت واتە لە ڕێگەی دووکەڵەوانێ تۆ اختزالەکەیت و ئەو تۆنانە دەرێنیت و ئی بە کارە هونەرێکە من زۆر جارمانە ئیستغلالەکەم بۆ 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 شێوازێ بۆ کارێک کە ئەی بگونجێ ئەم لەگەڵیا کارەیان چیە مامۆستا؟ ئەمەیان کارێکی دیواربەندی سیرامیکە هەڵبەتە ئەتوانم بڵێم یەکەمین دیواربەندە کە لە کوردستانا لە ئێستایا کە لە دەرەوە دانرابێت ئەو کارەشم کە کارێکە شەش مەترە ئێستا لە پارکی ئازادی دانراوە و لەوێ نمایش کراوە ئەو ئەزموونێکی نوێیە بۆ من بەڕاستی کە بەداخەوە من هەڵبەت حەزمە کرد زۆرترین کار لە دەرەوە هەبوایە بەڵام زۆر جار ئەو قسەی ئەکرا کە ڕەنگە کەش و هەوای کوردستان شیاو نەبێ بۆی کارێکی سرامیک لە دەرەوە دام ئێ وتم من دایئەنێم ئەگەر شکا و تەقی ئەوە کەواتە ئەمە پێم ئەوە وابێ ئەو مانای ئەوە نیە دیواربەندەش فەشەلی هەر لە هێنابێ پارکی ئازادی بەڵێ لە دانراوە. پارکی ئازادیە وتم ئەگەر مەسەلا تەحەمولی کەش و هەوای نەکرد okay کەوا تۆ ئەنجامێکت دەست کەوت ئیتر ناتوانین کاری وا لە دەرەوە دانی تەحەمولی خۆش کردووە بەختانە تا من ئەوە ئێستا. دامناوە چوار پێنج ساڵە دانراوە کێشەی نیە جارێ. باشە بۆ ئەمە پەیوەندی بە ئەو مواد و ماتریاڵەوە هەیە کە بەکاری یەنی بزانی بەرگەی ئەم کەش و هەوایە ئەگرێ یاخود نا؟ لە ڕاستیا خۆی با بڵێین لە نێوان گڵ و شووشەیا خۆی تەنسیقێک هەیە لە با بڵێین پەیوەندییەک هەیە ئەم دوانە کە تەعامول لەگەڵ یەکا ئەکەن زایدەن کە تۆ ناتە ناو کەشوهەکە کەواتە تۆ پەیوەندی لە نێوان سێ شتا دروست دەکەی بۆیە بە تایبەتی کەشوهەوا و هەوای. هەوای ئێمە کە مەسەلەن لەپڕ گەرمیی زۆر، لەپڕ ساردیی زۆر، لەپڕ ئاهین ئەمانە زۆر جار ڕەنگە تەئسیرات دروست کات، تەمەدود و تەقەڵوز دروست کات، چوونەوەیەک و کشان دروست کات و درز و تەقین دروست کات. بەڵام ئەم تەجروبەیەم کرد بەڕاستی وەک ئاشانی لە شەشا وام کرد کە وتم ئەیخەین ئەم کارە ئەکەینە دەرەوانێ بزانین باشە تەجروبەکەی ماوەی چۆنە بێ. وشک بوونەوەکەی بۆ نمونە تۆ کارێک تەواوکەی لە بە سیرامیک چەنێکی پێچێ تا بە تەواوەتی تر وشکە بێتەوە و شێوازی ئامادە بێ؟ وشکردنەوەمان لە تەوان کاری سیرامیک کە دروست دەکرێت من زۆر جاڵم یانی ئیشی ئێمە لە ژێر ڕەحمەتی زۆر شتە بەڕاستی کاتێک کە کاری سیرامیک دروست دەکەیت بە جیاوازتر لەگەڵ نیگار کێشان و پەیکەر و ئەوانی تر ئێمە کە کارەکە دروست دەکەیت ئەبێ کات تا وشکە بێت تۆ ئاگادار بی نەتەقی و درزی تێنەکەوێت چونکە گەر درز و تەقینی تێکەوت کەواتە ئیشەکە و خەلەلی تیا و فەشەلێنێت ئەبێ کۆمەڵێک خطواتی خۆی هەیە کە تۆ لە سەرەتاوە جوان تەنفیزت کردبێ بۆی ئەو کێشانەو بۆ دروست نەبێ ئەمە دائەنیت تۆ وشکنەوەمان هەیە ڕووبەڕووی تۆ ئەو سەریعە کێشانە بووی تۆ لە کاتی دروستکردنی هەندێک کار جار ئاو هەندێک کەمترین کەمترین تۆ چکە بەڕاستی زۆر جار من سەرکێشیەکەم لە ئیشکردنا ینی زۆر شت هەیە من بە خوێندکارەکانم ئەڵێم ئەمە مەکەن بەسەن جاری وا بەڵام جاری واشە پێیانەکەم بۆی چونکە هەندێک شت هەیە پێویستە بکەیتە ناو چاڵەکەوە یانی وەک چۆن مناڵێک کاتێک تۆ تایەر پێ بڵێی بف هەتا دەستی نەسووتێ هەست بۆ ئازە بەڵام هەندێ شت من زۆر جار خوێندکارەکانم بازە شتێک ئەزانم غەڵەتە پێی ناڵم غەڵەتە ئەمێ خۆی غەڵەتەکە بکات بیبینێ و ئینجا دوای ئەزموونی بکات بۆ خۆم زۆر جار لەو شتانە ژێم بەڕاستی زۆر جاریش هەڵەکان نەجاحەتی ژێنێ بەڵام عامەکە وایە تۆ کارێکی هونەری کە دروستی ئەکەی ئەبێ لەسەر خۆ وشک بێتەوانی ڕاستەوخۆ ئەو هەوا لی نەیا چونکە هەمووی گەردی لێ بووی تێک نەشێ وردە وردە و گەرمێ با بڵێن ئەو ئاوە یەتە دەرەوەی بە تەبەخور هەڵبەتە ئێمە ئاوی فیزیای ئاوی کیمیاییمان هەیە لە کاری سیرامیکا نسبەیەکیان لە کاتی وشک بوونەوە لەوی یاتە دەرەوە نسبەیەکیان نایەتە دەرەوە لەو ئاوە ئەچێتە بیخەیتە ناو فڕنەوە کە ئەخرێتە فڕنەوە هەڵبەتە ئەمە مەرحەمەتی دووەمە کە دەست پێ ئەکا ئیخەیتە ئەبێ لە فڕنەکە ئاگا لێ بێ لەویانە تەقێ چونکە تۆ جاری وایە لێرە نەجاحەتێ نا بەس لەوێ تەقێ لە فڕنەکە لە فڕنەکەش لە هەڵبەتە تا مەرحەلەی پلەی ئاخیرە. تا 400 پلە ئیتر لەویا ئیتر کە کێشەی بۆ دروست نەبوو کە نیسبەتی ئاوی دووهەمە ئیتر لەویا تەبەخورەکە وێتە دەرەوە ئیتر لە گڵی دەرەچێت ئەو با بڵێین ئەو ڕاستە گڵە ئەوە ئەبێتە زیاتر بەرەو مەعدەن وردەکاری زۆرتریشی ئێوە بەڵێ خۆتان لە ئیترەوە کارکردنەکان. لەویایە دەرەچێ و تا ئەگاتە 900 950 یان جاری وایە هەزار بۆ هەزار پلە کەمە پلەیەکی زۆر بەرزە زۆر بەڕاستی زۆر بەرزە. ئەو گڵە هەڵبەتە گڵی تایبەتە کە تەحەمولی ئەکات کە وە دەرچوو دوای ئەوە قۆناغێکی تر با بڵێ ئەو مەرحەمەتێکی تر کە دەست پێ ئەکا کە وەکو وتم لە سەرەتاوە لە ژێر ڕەحمەتی زۆر شتاین بەڕاستی کارەکانی ئێمە تۆ جاری وا هەموو مختوانی تێپەڕان و هەمووی نەجاحەتی هێناوە بەڵام کۆتا قۆناغ کە قۆناغی تەزجیجە ئیشەکە ڕووپۆشەکەی بە شووشە وەکو هەر یەکێک لەم کارانەی کە هەیە بە نموونە مەسەن کاری سیرامیک شووشە کراوە ئەمە کۆتا قۆناغیەتی تۆ ڕووپۆشیەکەی چونکە جاری وایە لەویا ئەتەقێ یاخود جاری وایە تۆ کارێکی باشت ئەو کردووە هەموو هیلاکی و ماندووبوونە لەو یەعنی قۆناغی هەموو ئەم کۆتایە قۆناغانە زۆر ناخۆشە. جا بەڕاستی من ئەوە کەڕەتێک لە لە زانکۆ بوو سیمنارێکم کرد لەسەر سیرامیک هەندێک بەڕێز دانیشتبوون لەوانە مەسەن مامۆسایان و برادەرانم یعنی تیانا بوو تیانا مەسەن یەکی لەو مامۆستانە شانۆکاریش بوو وتی وەڵاهی من بەڕاستی ئێسانی لە لە قورسی و هەمیەتی مەسە سیرامی گەیشتم وەڵاتی پێشتر کە ئەچووم مەعرەزەوە بەس یە ڕەسمە کردی بەس ئێستا کە تۆ باسە کرد بابە مێوە یەک نیە ئەرک و زەحمەتی تایە تا ئەگەیتە ویشە چونکە ئێمە کاتێک کە تۆ کار هەچ کارێکی سیرامیک یانی چونکە سیرامیک هەندێک کارمان هەیە بۆ جوانیە هەندێک کارمان هەیە بۆ بەکارهێنانە کوپە چییە ئەمەیە قاپە ئەوەیە یانی ئەمانە ئەم خوتوانەی تێپەڕان و کە تۆ تەنها کۆتایەکەی بینیت هەتا من لە سیرامیکە ساڵیش کە سیمنارێکم کرد بۆ ختوڕەکانی سیرامیک چونکە سیرامیکیش هەندێک شتێ بە ئاگاداری بین ئێستا ئێمە زۆر جار کەلوپەلی سیرامیک بەکارێنین بەداخەوە مەسەلەن ئەوانی کە بۆ خواردنەوە بەکاری هێن یا بۆ خواردن بەکارین چونکە مە هەندێک موادی کیمیاییمان هەیە لە سیرامیکا تەفاعول ئەکات یانی زەهرن چونکە هەندێک مادە هەیە کە بەکارێنێ نابێت تۆ خواردنی تیا بخۆی مەسەلەن ڕەساسەکانی تیا بەکارێن کۆمەڵە موادی کیمیاییە باش. لەو شتانەی کە هەیە هەندێکیان بەڕاستی بۆن مە مۆرکەکەی لەسەرە مەسەن کوالێتەکەی لەسەرە بە تایبەت ئەگەر ئەمریکی بەریتانی مەسەن هەندوو quality ئەوانە و شەریکان ئەوانە باشن مەسەلەن هەندێ ڕووپۆش کراوە لەسەر شووشەکە کێشەی نییە بەڵام هەندێکیان هەیە نا یانی تەفاعول ئەکا لەگەڵ مادە ترشەمەنیەکانا جاری وایە تۆ ڕاستە. شەربەتێ تێکرو شتێکی ترشەمەنی تێکرو هەیە ماستاو و دووی تێکا بۆ نموونە ئەمانە هەندێک گرفتی سحی و با بڵێین تەندروستیت بۆ دروست دەکات ئەو یاخود تۆ لە ناو وردەکاریانە بازاڕ. زیاتر مامۆستا ئێوە زیاتر شارەزان لەبەرئەوەی کە لە هەموو مادەکان و کەرەستەکان و ماتریاڵەکان ئەزانن چییە کە تێکەڵ یەکترە بێ ڕاستە. دەستت خۆش بێ بۆ وردەکاری من حەزم زۆر کرد سوپاس. ئیتر لە چەند پرسیاری کۆتایی یا باسێکی ڕەوشی ئەم هونەرە بکەین لە ناوەندە ئەکادیمیەکان هەم لە پەیمانگا و هەم لە زانکۆشا تا چەند خوێندکار ئارەزوومەندە خۆی لەم هونەرەیا ببینێتەوە وەکو هونەرەکانی تر بە گشتی؟ وەک وەک لە سەرتا کە ئاماژەیەکم بە کورتی لەسەر ئەوە هەڵبەتە سیرامیک خۆی پێگەیەکی زۆر باشی هەیە تەکنیکی زۆر باشی هەیە ئاستێکی باشی یانی تێپەڕاندووە بە تایبەت ئێمە لە شێوەکارە بە بەراورد بە هونەرەکانی میوزیک و شانۆ کۆمەڵە قۆناغ چۆتە دەرەوانە یانی لە شێوەکارە ئەوە زۆر بە زەقیە بینرێت یانی لە. کەسایەتیە دیاریکراوەکانا نەماوە ڕۆشتووە مەسەلەن زۆر فەنانی تر و دیارتر و بەردەوام جیل دروست ئەبێ و دەرئەکەون بەڵام ئەگەر من ڕەبتی کەمەوە لە ناو بێمە ناو وردەکاری شێوەکاری خۆی و بە تایبەت سیرامیک ئێمە سیرامیک لە بەری کۆمەڵە گرفتی هەیە بەڕاستی زۆر جار خوێندکار ینی ئەترسێ لێی ناحەقیشی نییە یانی تۆ چونکە بیر لەوە کات و سپێنێک کە دەرئەچێت دوای چی ئەکات من پڕۆژەیەکی کەم هەبوو هەڵبەتە مۆڵەتیشی هەیە کە ئێمە لە سلێمانیا بوون مە شوێنێکمانە بێت تابێت بە سیرامیک بوو بتوانانی هونەرمەندەکان تیا کۆ بێتوانێ ئەمانە کە دەرچم توان کاری تیا بکەن چکە گرفت بۆ ئەمە دروست دەبێت زۆر جار تۆ چیتە پێشانگایەکە من زۆربەی هاوڕەکانی خۆم کە دەرچووی سیرامیک بوون کاری نیگارکێشان ئەکا کەڵبەتە زام گرفتەکەی لەوەیە مەسەلەن موادی دەست نەکەوتووە شوێنی نییە فڕنی نییە یعنی ئەمانە کێشەی دروست کردو ئەگەر ناخۆ گەر بیتە ناو بازاڕەوانەیە ئەمڕۆ بازا گاین گەرمترین بازار بازاری سیرامیکە چونکە داواکاری لەسرە تەڵەبی زۆر لەسرە بەڵام ئەم گرفتانە لە سیرامیکا هەیە بەو هیوایم کە من بەڕاستی هەرچەنەوە بە شخصی بە تەنیا بە من ناکرێ بەڵام بەقەد توانای خۆ من بەقەد ئەوەی لەبەر دەستما بۆ کارم بۆ کرۆ کە کا لەسەر گرفتەکانی کەم چونکە بەڵام ئەرکی ئێوەی مامۆستای بەڕێز و ناوەندە ئەکادمیەکانە کە ئەڵێی ئەترسێ کەم خوێندکار ئەمە ناکات چونکە بەتایبەتیش ئەوەمان بیر نەچێ بەتایبەتی خانمان زۆر خۆیان نایەن لەم بوارە چونکە لەبەرەی کەرەستەکان قورسە لەوانەیە ئەرکی قورسی بوێ لەوانەیە کۆمەڵێ ئەو وردەکاری تۆ باسەکرد ئێوە تا چەند بۆ نمونە لە زانکۆ بۆ خوێندکارەکانتان ڕێگاکەیان بۆ ڕونترەکەنەوە کە ئەمەش هونەرێکی بەرزە و ئەبێ بیکرێ؟ لە ڕاستیا بە پێچەوانەوە ئەم هونەرە زیاتر خانمان ڕووی تێ ئەکەن. بەڵێ من چونکە کاتی خۆی وردەکاری و کاتی خۆی بێدەنگیەکی مەسەلەن زۆری من تیایە. منیان خستە سیرامیک هەڵبەتە من بە جوهدی مامۆساکانم هاوکاری مامۆساکانم من هیچ نازانم ئەگەر مامۆساکانم نەبوومایە ئەو کاتە من یەکەمی سەر ئاستی هەموو پەیمانگای هونەرە جوانەکانم بە هەموو بەشەکانی شانۆ و میوزیک و ئەوە لە سیرامیک هاتەوان کە چوومە ناو جا هەتا ئێستەش وایە گروپێک سەیرەکەی بە نموونە سێگەی حەڤە خوێندکارە دوو کوڕی تیایە هەر هەمووی کچە گروپێک مەسەلەن 20 کەسە بە نموونە ینی نۆزدەی کچە یەک کوڕی تیایە یعنی دایمە سیرامیک ئەمەی تیا هەیە بۆ تەواو ئەو کاتە من بیرمانی هەتا یەکێ لە مامۆستا بەڕێزەکانم کاتی پەیمانگا بوو لێم پرسی وتم هۆکار ئەمە ئەمە چییە زۆر جارەکە بە تان و قسە کرابوونەوە بۆ سوعبەت و ئانۆم بەشە بەشە حەژنانەکانە بۆ نموونە ئەو قسانەی نەکرا ئیتر بە مامۆستایەکم وتم وەڵای تیان تۆ بۆ سیرامیک باشی وتم بۆ یەکسەر گەڕامەوە بۆ شتە وتی ئیتر مامۆستایەکم وتم مامۆستا هەمووی بەس ئافرەت ڕۆ کاتە ئەم بەشە وتی ڕۆژگار ئەم بەشە یەک کۆمەڵە خسوسەتی هەیە زیاتر لە ئافرەتا هەیە کەمتر لە پیاوە هەیە ئەم بەشە کەسێکی ئەبێ هادە بێت ئەبێ ئارام بێت ئەبێ خۆڕاگر بێت لە ئیش کردنا ئەبێ وردەکار بێت ئەم تەقەنی و وردەکاری و هادی و لەسەرخۆیە زیاتر لە ناو ئافرەتا هەیە تی دیقەت بە مەسەلەن هەر لە ناو گروپەکەی خۆتا بۆ نمونە وانەی هێڵکاری دێ هەمووی خێرا هێڵکارەکە تەواو کە ڕواتە دەرەوانێ بەڵام زیاتر ئافرەتەکان دانیشن ئیشی تیاکات وردترن. دەقەیەک وردترە لەسەرخۆ کەمتر تاقەتی ئەچێ ئەمە کەمتر لە ناو پیاوە ئەمە هەیە بۆیە دایمە دیقەت بتی ئەوان ئەو نێ ڕەگەزی نێرینانەی کە لە ناو سیرامیکن ئەو جوزئانەن کە ئەو هادیەی تیایە ئەو لەسەرخۆیی تیایە ئەو وردەکاریی تیایە ئەو خۆڕاگری و ئەوە نیە تاقەتی تیا هەیە ئەمەیە کە سیفەتێکی کەمتر باشە کە هەیە ئا کە ئیتر وەڵا ئیتر ڕام گۆڕاکەوە زۆر باشە مامۆستا من پرسیاری شتێکی تر بکەم ڕەنگە زۆر کات ئێستا زۆرێک لە ئەو کەلوپەلانەی کە ڕۆژانە بەکاری هێنین ئێمەی بەڵێ خانمانیش تەنانەت زۆر کات بۆ چێژ لێنان و ئەوانەش هەنێ کات لە سیرامیک و قوڕ و ئەم بابەتانە دروست کراوە ئێستا مەنجەڵ هەیە نیوەی قوڕە و نیوەی سیرامیکە بۆ نمونە ڕووپۆش کراوە ئەمانە ئەڵێن ئەگەر بەکار بهێنرێ خۆیان لە پلە گەرمیەکی بەرزا وەکو تۆ باست لێوە کرد دروست دەکرێن و بەرهەم ئەهێنرێن ئەگەر ئەمانە تۆ جارێک تر بچێ بیخەیتەوە ناو فڕن و گەرمیان کەی ئەڵێن پێویستیان بەوەیە کە بۆ ماوەی بۆ نمونە چەند کاژمێرێکی زۆر لە ئاوا دابنرێت ئینجا بیخەیتەوە ناو فڕنەکە بەو شێوازەیە؟ خۆی ڕاستە هەندێک ڕەنگە مەسەلەن ئەمە لە کەسێکەوە بۆ کەسێکی کە گۆڕێتەوە بەڕاستی ئەوانەی کە ئەزمونیان هەیە تۆ کاتێک کە سەرێکی کاری هونەریەکەی مەسەلەن ئێمە زۆر کارمان هەیە بە تایبەتی ئێستا زۆر جار هونەرە میللیەکان مەسەلەن کە کارێک چونکە ئەمە زۆر جار سوودمان لەوانەش وەرگرتووە ئەوانەی کە کاری گۆزەگەری ئەکەن ئەوانەش بەڕاستی سەرێکی بەرهەمەکانە لە بری بە شێوازێکی میلی پێگان و فەخر کرۆ سووتێنراوە ڕەنگە تا پلێکی بەرز نەڕۆشتبێ سووتان نەکەی مەسەلەن لەوانەیە تا 400 پلە لەوانەیە تا 600 پلە مەسەلە ڕۆشتبێ بۆ نە مەرج نیە تاوەکو 1000 پلە ڕۆشتبێ بۆیە جۆری ئەو گەرمکردن و ساکردنەش خۆی با بڵێین کاریگەریی خۆی هەیە ئەکەوێتە سەر جۆری پلەی گەرمیەکە هەڵبەتە ئەمەش بۆ ئەوەیە کە تۆ کارێک لەپڕ گەرم نەکرێ وەکو چۆن باسی کەش و هەواکەم بۆ کردی ئەگەر نا عموما نا زۆر ئەو کاریگەریەی نییە ئەوە بەقەدەوەی کە من بەڕاستی ئەمە تەرکیزی لەسەرەکەین و یاخۆ قسەی لەسەرەکەینەوە. ئێمە لایەنە سامەکەیەتی لایەنە خطورەکەیەتی بۆ من پێشنیاری ئەوەش دەکەم یاخود ئامۆژگاری ئەوەش دەکەم کاتێک کە کەلوپەل یاخود مەنجەڵێک قاپێ شتێ بەکارهێنرا دەکرێت کاتێک کە تۆ ئەیشۆیت ئەم کاتە ئەگەر خۆی ئەو موادە چۆن ئەڵێی ئەها لینکێک دروست کە هەست بە کەفێکەکەی مەسەن سەراوەکە ئەکرێت کەواتەوە زانەکە بە کەڵکی بەکارهێنانە یاخود لە کاتی شتنا هەستەکەی هەندێ لە موادەکانی سەری ئەڕوا بووی ئەو شتنەوە یاخود ئەو پارچەیە ئەو تەلی کە تۆ قینەکەی پێ ئەشۆی ئەمانە دەکرێت شتێکی سەرەتایی بن بۆی کە تۆ زانیاریت هەبێت دەربارەی ئەوی کە بزانی ئەم کەلوپەلە بە کەڵکی بەکارهێنانێت یاخود نایەت. زۆر دەست باشە خۆش بێت دەستەکانە خۆش بە زۆر زۆر مامۆستا سوپاس گیان.